تێنە سەر بابەتێک تر لە بابەتەکانی بەشی پێنجەم ئەوش گەرمی کارلێکە یان گۆران ناوەڕۆیەکی گەرمی دلتا ئێچ گۆران ناوەڕۆیەک گەرمیە بێتە دوو بەشەوە. ئەگەر موجب بوو بڕێکەی ئەوە گەرمەکە گەرمی مژە تەبعەن کارلێک کاتێک ڕوەدا دوو جۆر وزە لەگەڵە بە دوو جۆر وزە لەگەڵە بێ وزە ئەمژرێت یان وزە دەرەپەڕێ ئەگەر بەهایە تا ئەت ساە بووە گەرمی دەرە یان دوو هاوکێشەمانەیە سیکەن سەریێ ماکەشەیەکەن لەگە سەریێ ماکەشەیەکەن سیکەن ئەمە وزەکە یان گەرمی یان تر ئەنووسێ وزە بە وشەیەکە نووسێ وزە یان نووسێ گەرمی یان ئەنووسێت ژمارت بۆ نووسە ئەگەر هاتوو وزەکە کە لای بەرهەم نووسرا بوو ئەوە کالێک گەرمی دەرا لای کالێکیش نووسرا بوو ئەوە کالێکە گەرمی مژە بۆ زانەریتان ئەوە زۆر گرنگە بیزانن زۆر باشە جەمەعات ئەگەر لای بەرهەم نووسرا بوو حەقمانین ناوگەشەکە موجبە ئەوە بڕێگەی دەلتایچەکە بڕێگەی بێتە سالب دەلتایچەکە بڕێگەی سالب لەبەر و گەرمی دەرا بەڵام ئەگەر لای کالێک نووسرا بوو ئەوە بڕێگەی موجبە و گەرمی مژە ئەم دەلتایچا دوو هێلکاری هەیە لە کتێبەکەی هەیە و لە زۆربەی مەلزەمەکانیشە هەیە ئەگەر لەسەر مەلزەمە ئەخوێنی دوو هێلکاریەکە هێلکاریەکە بۆ گەرمیداری هێلکاریەکە بۆ گەرمی مژ ئەوانە وزارین گرنگن دێنەوە بۆت ئەڵێ بۆ نمونە چۆن دێتەوە لە ئیمتحانی وزاری یان ئەڵێ هێلکاریم بۆ بکێشە بۆ کالێکی گەرمی دەر یان گەرمی مژ یان ئەڵێ هێلکاری بۆ ئەم کارلێکە بۆم بکێشە ئەبێ تووسی کارلێکەکەی ئەگە گەرمی دەربی هێلکاری گەرمی دەری بۆ کێشی ئەگە گەرمی مژ بی هێلکاری گەرمی مژی بۆ کێشی هەروە حیسابکردنی دەلتایچ گەرمی کارلێک بە دوو ڕێگا ئەبێ ڕێگایەکی پێڵێن یاسای هێز یاسای هێز ڕێگایەکشی پێ بۆ یاسای هاوکێشە دیاری وەک هاوکێشەی فیزیا کۆی دەلتایچێفی بەرهەم ئەوە ئینشاڵا دوای باسیەکەین لێدەکردن کۆی دەلتایچێفی کارلێک کردو بەس ئەوەی کە باسیەکەین ئیمڕۆ ئەم دەرسە یاسای هێسە یاسای هێز چۆنە یاسای هێز ئەوەکەم پرسیارە ئێستا بۆ نمونە ئەم پرسیارە ئەڵێ پرسیار گەرمی بۆ زانێتتان جەمەعدەم باس دەکرد ئەبێ بۆتانی باسکەم ئەلەم پارچە ڤیدۆیەیە باسی سەتەنها باسی ئەو پرسیارانە کە لە کتێب هەیە و لە پرسیاری کتێب و پرسیاری وزارین لەسەر بابەتی گەرمی پێکهاتنن یەکێ لە پرسیارەکان ئەڵێ چی گەرمی پێکهاتنی میثان CH4 بدۆزەرەوە بە زودوەرگرتن لە ماوکێشانەی خوارەوە سێ هاوکێشەی پێداوەکو یارمەتی پرسیارەکەش لە گەرمی پێکهاتنی میثان CH4 بدۆزەرەوە جەمەعەت ئەم سێ هاوکێشەی پێداوە پرسیارەکە بەم شێوەتانی چۆن شیکار بکەم یەکەم شێت تو پێویستە بە ئەمە تۆزێ لە خوار بنووسم بە سوودوەرگرتن لە ماوکێشانە بە سوود وەرگرتن لەم هاوکێشانەی خوارەوە باشە لێرە پێویستە من هاوکێشەیەک دروست کەم حەسە بەو پرسیارەی کە دراوە مادام وتێتی گەرمی پێکهاتن پێویستە ئەو مادەی کە دراوە پێم لە بەرهەمی نووسم بۆچی لە بەرهەمەی نووسم لەبەر ئەوەی وشەیکی بینیوە پێکهاتنم بینیوە باشە ئەم مادەیە میثانە لە چی پێکهاتووە لە دوو شت لە دوو توخم یەکەم کاربۆن دووەم گازی هایدرۆژین نەک H2 باشە چۆن ئەینووسم هەر کاتێک لە پرسیارە ئەودی گەرمی پێکهاتنی فلان ئەوەی کە دراوە لە بەرهەمە نووسی ئایا لە چوچی پێکهاتووە کردە توخم توخم لە چوچی پێکهاتووە لە کاربۆن و هایدرۆژین باشە چەند کاربۆنە یەک بە یەک هاوسەنگە چەند هایدرۆژینە ئەمە دووە ئەمە چوارە ئەمە دوودانم باشە چی نەزانراوە گەرمی پێکهاتن گەرمی پێکهاتن پێڵین بە ئاماژەی پێکەین بە دەلتا HF دلتا HF سێ هاوکێشە دراون باش ئەم سێ هاوکێشە بۆ دراون جەمعات ئەم سێ هاوکێشە دراون سوودێکیان هەیە ئەبێ ئەم سێ هاوکێشە ئەم ژمارەی لە کە دراون ئەمە پێدەرکەم چۆن سێ ئەمەکەن کە من ئەمە تەبعان لە ئیمتحان وزاری ئەمە پێدادرێ ئەمە خۆ دروستیەکەی حەسەب پرسیارەکە بەڵام ئەمانەت پێ ئەدرێ باشە سەیەکەن چی یەکەم جەمعات یەکەم پێویستە سەری کاربۆنەکەم کاربۆنەکە لە کام هاوکێشەیە هەیە لە هاوکێشەی یەکەم فقط باشە مادە ناوکێشە یەکەم هەیە چەند کاربۆنە چەند مۆڵە یەک مۆڵ ئێمە یەک مۆڵ ئەمە لە کارلێکە ئەمیش لە کارلێکە کەواتا ئەمە دەستکاری ناکرێ ماڵین وەکو خۆی باش تینە سەر هایدرۆژین چەند هایدرۆژینە دووە ئەلێرە چەند یەکە باش یەکدان دوو یەکەم ئەمە لە کارلێکە ئەویش لە کارلێکە عیبی نییە باشە ئەوە تەواو بوو تێمە سەر
میثانەکە میثانەکە لە بەرهەمە ئەمە میثانەکە لە کارلێکە ئەمە ئەڵێم چی ئەڵێم پێچەوانە لەبەر ئەوەی شوێنەکەی هەڵەیە ئەبێ شوێنەکەی لە بەرهەم بێ باشە کە یەکەم ماوەی کێشە خۆیدایانەم ئەڵێم سی کۆی تەمان هێڵە کێشم سی کۆی ئۆ تو کا سی ئۆ تو و دلتا ئچ ئەنووسیم دلتا ئچ کێشم نییە دلتا ئچ ئێف وی ئچ سی بی کێشم نی نییە ساڵی 394 ئەمە دەستکاریم نەکرد باشە دووەم دانە دووەم دانە دووەم دانە دووەم دانە لێکدان دوو یەکەم هەمووی یەک ئەسێک ئەوە یەکە یەک کەڕە دوو کە دوو هایدرۆجین باشە دوو کەڕە یەک دوو دابەش دوو یەک ئۆکسیجین دوو کەڕە یەک دوو ئاو باشە ئەی دەلتا ئێچ ئەکاتە سالب 572 بۆ زانیاریتان ئەوش لێکدان دوو ئۆکەی زۆر باشە ئەی ئەمە پێچەوانە یعنی چی پێچەوانە یعنی بەرهەماتۆکان ئەینە کارلێک سی ئۆ تو ئاوەکە ئەینە کارلێک باشە ئەی چی وینە بەرهەم کارلێکردۆەکان وینە بەرهەم میثانەکە و دوو ئۆکسیجینەکە باشە بەهای دەلتا ئێچەکەش ئەبێتە موجب ئاگادار بن موجب 890 کیلۆ جوول 91 کیلۆ جوول چیکە ئەگەر هاتوو لێکدانی کەم هەمووی لێکدانەکەم ئەگەر پێچەوانی کەم ئیشاری دەلتا ئێچەکە ئەگۆڕێ بۆ موجب باشە جەماعەت چیکەن بزانین چی بۆ ئەمێنێتەوە چیکەن سی ئۆ تو لەگەڵ سی ئۆ تو کورتە بێتەوە بۆ لەبەرەوە یەک مۆڵ ئەوش یەک مۆڵ ئەمە لە کارلێکە و لە بەرهەمە باشە ئەم دوانە لەگەڵێکا کورتە بنەوە دوو مۆڵ دوو مۆڵ لە بەرهەم لە کارلێک باشە ئەم دوانە هەردووکیان لە کارلێکن کۆ یەکەمەوە یەک چەنەکە دوو مۆڵ لەگەڵ ئەو دوو مۆڵەی بەرهەمە کورتە بێتەوە چی مایەوە کاربۆن دوو هایدرۆجین میثان باشە ئەی دەلتا ئێچەکە دەلتا ئێچەکە چۆن دەرەکەم جەمەعەت دەلتا ئێچەکە لێرە دەرەکەم ئەڵێم چی ئەڵێم دەلتا ئێچ یەکسانە بە چەند ژمارەمان سێ دووانی سالبە سالب 394 لێدەکردن 286 کۆی 891 باشە سالبەکە دانەم ئەمە سفرەکە یەکوە دەست ئەمە حەفدە هەژدە وایە یەکوە دەست ئەمە حەوت شەشەکە کۆی ئەفۆن ئەفۆن هەڵەیەکمان کردووە لێرە ئەفۆن ئەمە 286 نییە ئەمە 572 572 شەش و چوار دوو چوار شەش حەوتو ئەمە نۆ چەندەکە حەوت و نۆ شانزەیەک بەدەست نۆ یعنی 966 کۆی 891 ئێستا نیشانەی گەورە سالبە بچک لە گەورە دەرکە لی دەرکە ئەوە لی دەرکە چەندەکە یەک لە شەش دەرکە پێنجەکە 89 لە 96 دەرکە حەوتەکە یعنی چی جەمعەت ئەوە دەرچوو سالب 75 کیلۆ جوول ئەوە کە ئەمە حسابە بێ چی حسابە بێ گەرمی کارلێک بەڵام ئەو لە پرسیارەکە لە گەرمی پێکاتن جەمەعەت گەرمی پێکاتن دائیمەن یەکسانە بە گەرمی کارلێک لەسەر یەک مۆڵ باشە گەرمی کارلێکەکە سالب 75 کیلۆ جوڵە ئەی مۆڵەکە دائیمەن مۆڵی مادەی بەرهەمە لەبەر ئەوەی ئەڵێم گەرمی پێکاتن دائیمە سەیری مادە بەرهەماتۆکە ئەکەین چەند مۆڵە یەک مۆڵ کەواتە ئەنجامی گەرمی پێکاتنەکە سالب 75 کیلۆ جوول لەسەر مۆڵ زۆر باشە ئەمە بێکێ لە پرسیارەکانی گەرمی پێکهاتن و زاریە باشە پرسیارێکی تر باشە پرسیارێکی ترمان هەیە جەماعەت پرسیاری پرسی نمونەییە پرسی نمونەیی چواری پێنجە لەبەر ئەوەی چواری پێنج بابەتی ئەم بابەتی کە ئێستا باسیەکەم ئەڵێ گەرمی پێکهاتنی پێنتان گەرمی پێکهاتنی پێنتان پێنتان سی 5 H12 بدۆزەرەوە باشە تەبعەن ئەڵێ بە سوودوەرگرتن نەما گەشتانی خوارەوە سێ ئاو گەشتی پێداوە سی کۆی ئۆ تو سی ئۆ تو دەلتا ئێچ ئێفەکەشی پێم وابێ سالب 393.5 ئاو ئێش تو کۆی نیو ئاو نیو ئۆکسیجین بکاتە ئاو دەلتا ئێچ ئێفەکەی چەندێکە سالب 285.8 کیلۆ جوول
وانيا و C5H12 كوي 8 O2 كاتا 5 CO2 كوي 6 او دلتا اتس يكش يكاتا سالب سي 5 سي 5 بوين 6 كيلو جول زود شعك جماعة اما سي حال كشي بيم داو كو يارمتي بلام لبرسيانا كو نسيتي جي گرمي پيكاتني پنتان ما دام اماجي با پيكاتن کردوا ما دكا لكيو نسم لبرهم باش اما لچو چی پیکاتو لکربون و هیدروژین کربون کوی هیدروژین H2 دائما سی H2 چن سی ها پینجا چن H2 ها شش ها شش کارا دو که دوانزا باشا مادا موتی دی گرمی پیکاتن دلتا HF نزان راو جمعت وکو آلم بدن دوباره شیکمو اما تینا دری لامتحانا ابی خوم دروسی کم حسب دراوکی پرسیارا که زور باشا استا من ابی سری امسی عنب کم بو او امسی ها وکش دست کاری کم باشه اما کربن لکالگا و لکالگا عیبی نیست چون کربن پنج اما یکا نابشتی و قبل اگدان پنجی بکم باشه ای اما یا نه اما لکالگا اما لکالگا اما شش اما یکا نابشتی و لگدان شش کم اما پنتال برهم پنتال لکالگا نشتی و ناکری پیچوانی کمو یعنی یکم لگدان پنج دوام لگدان شش سیم پیچوانه زور شاکه جماعت استا من چی یکم یکم لگدان پینج اگم هموی یعنیم چی پینج کربون کوی پینج اکسیجین و پینج سی او تو بوزانه یارید اوش لگدان پینج اگی سالب لگدان پینج اگی پینج بس پینج دو دست پانزه هفته 1967.5 کیلو جول اما دوامش لگدان شش اگه اگه دار بین شش کرا یک شش H2 کوی شش کرا یک شش دابش دو CO2 شش کرا او شش H2O امش لگدان شش که سالب 1714.6 کیلو جول پیما بیا پوینت ش پوینت هشت چتیوایا نازانم بزابط ای اما یعنی اما پیچوانا ام دو که برهماتو این کاله کردو پین سی او تو کوی شش ایش تو او با کاله کانو این برهماتو سی فایف ایچ دوانزا کوی هشت او تو بوزانه ایتان دلتا ایچا کشی هشت او تو هشت او تو دلتا ایچا کشی اکاتا موجب سی پینج سی پینج پوین شش کلو جول زور باشا استا چی الین؟ استا الین ام سی او توانه لگل یک آرون لبروی هر دوگی پینج پینجا آوکش کورتا بیتوا ام سی او پینجا هر دوگی لکالگا کوی کمو لگل برهمکایا کورتا بیتوا سی او پینجا شتاگا اوی ششت چی امینه توا؟ پینج کربون شش هایدروژین و سی فایف ایچ دوانزا و دلتا دی سانه و علیم دلتا ایچ یک سانه با سالب ام دو سالب دانم 1967.5 سالب 1714.8 موجب سی پینج سی پینج پوین شش استا سالب اکان کو کموا سی یک بدست دوانزا یک بدست هشت وایا او سیانزه یک بدست او دوانزه یک بدست او هشت او کوکر شانزه یک بدست سی کوی سی پینج سی پینج پوینت شش استانیشانی گوره سالی با ست و چلو حوت کلو جولکا باشا من گرمی پیکاتن یک سانه بچی گرمی پیکاتن اکاتا گرمی کارلیک لسر مول الین سالی بست و چلو حوت کلو جول لسر چی لسر مول اوه یکی لپرسیاره گرنگه کانا لبشتی پینجم آگه داری ام پرسه نمونه بین یکی که لپرسیاره هر گرنگه کان باشم جگه لپرسیاره استا پرسیاره گی خارجی من هیا اما خارجی ها بلام یکشتیک اگورم تیایا اویش آگه دار بین اما اگورم با پرسیاره گا اما بسرنینو هاکشکان بیلین اما اصرمو ما
باش اي كم بروبان سي او 2 كو اتش 2 او اما سي او 2 اغان سي اما تشوار اما بيانش او 2 اما دلتا راسي ام جماره خويا ام جماره لبولا برنيا بوزانيريتان لبركردنيا بلام جماعه اما ادري بيت لبشتي كتيبه قها يا لكتيبه كيمياء لبشتوا دو خشته يا اما غرمي ستانه راسي لبرمنيا وكو لبر لبرمنيا ليادمنيا غرمي ستاني بروبان چندا راسي لبرمنيا بويا جماريك داني جماريك يا كزاي 2348 بو نمونه اما نمونه كي شمع جماركانيا كي شمان جماركانيا برسيارك اما تاني عليا غرمي بيكاتني بروبان بدو زروا طبعا بروبان سي سي اتش هاش بدو زروا طبعا بس دور قلت لنا ما كشانا زور باش تو يستاهل سرت تشيك اي تو يستاهل سرت تشيك اي اما مالا سرا الين گرمی پیکاتنی پروپان من استا او گشا که دروسه کم چون ام پروپانا لبرهم نوسم بو لبرهم نوسم لبروی اماجه به گرمی پیکاتن کردو لچو چو پیکاتو دوشت کربون هایدروژین کربون هایدروژین چن کربون سه چن هایدروژین چوار چوار کردو که هشت گرمی پیکاتنیش دلتا ایچ ایفا نزان راوا زور باشا اگا دار بن استا او پی امسیانه رای کخم باشا یکم دانه کربون لکارلیک اما سی مولا اما یک مولا اما لیک دان چن یکین سی زور باشا اما چوار اما یک اما لیک دان چن یکین چوار وایا اما لبرهما پی پروپانک اما لکارلیک اما لین چی پی چوانه زور باش یکم دانه همون لیک دان سی اکا سی کارا کربون سی کربون سی اکسیژن سی دوان اکسیدی کربون دلتا اچکش لیک دان سی کا سالت پینج یک و دس صفر یک بدست بستو هشت دو بدست یانزا یعنی کاتا ام جماره باش ای امی دوام لیک دان چواری کا چوار کارت یک چوار هایدروژین کوی چوار کارا یک چوار دابش دو اکسیژن چوار کرد یک چوار او امش لگدان چوار که سالب چوار کرد هشت چوار کرد هشت چنگا چوار کرد هشت بسو سی دو که دو سی و دست چوار کرد پینج بسو بیست بسو سی دو و دست او لگدان یکی حاسیبه اما عینا سی و دو لیرش دو سی و چوار سی و دست اما یانزه یعنی که اتا اونا او جماره اکات و امش پیچوانا که اینوا سی او تو کوی چوار ایش تو او برهم سی ثری ایچ هشت کوی پینج او تو انجامه که دلتا ایچه که شیکاتا موجب 2348 کلو جول زور باشت 2348 کلو جول این جول اینجا دوای اما طبعا پیام وابی اما کمتر ام جمعه کیشم لکم زیادی میه کیشم فکر اما اما تیگرش نه من ام لبر جمعه ام لبر نیه لیادم نیه بویا آقا دار من جماعت باشه سی و تو لگت سی و تو آکورت بیتو و اش تو اش لگل اش تو آکورت بیتو و سی و دو کا پینج لگل او پینج آکورت بیتو و اوه امینه تو چی امینه تو سی کربن کوی چوار اکس هایدروژین کاتا سی سی ایچ هشت هر وها به های دلتا ایچ ایف اگش وکو او پرسیارگانی پیشوتر اطوانین شیکاری بکین آسانه انشالله هیچ وقتی آنیا پرسیاری بسیط بو بلا هم اگه داردن هندی جار پرسیاری فکری ما پیدا استا یه پرسیاری فکری کن باسه کن بوتان جماعت اگر کتابتان لپیشا لدوای پرسی نمونهی چواری پینج سی راینا کارپیکری هیا
ڕایانانی سێم ئەوە پرسیارە گرنگە ئاگاداری بن. ئەمە پرسیارەکەیە. ئەڵێت پرسیار گەرمی پێکهاتنی SO2 بدۆزارەوە. پێکهاتووە لە چی و چی لە کاربۆن و ئۆکسیجین بە سوودوەرگرتن لە ماڵکێشانەی خوارەوە. هاوکێشەکان دوو هاوکێشەی داوە، هاوکێشەکانیش هاوکێشەی ئاسانن. یەکیان S کۆی سێ لەسەر دوو O2 ئەکاتە SO3، پێما بێ دەلتا H سی دراوە، سالبیشە، سالب چەنە؟ سالب سالب چەنە؟ سالب 296.1 کیلۆجوول. شتێکی وایە، شتێکی وایە. دووەم دانەی ئەوەی کە دراوە دوو SO2 کۆی O2 SO3 دوان دەلتا HCەکەشی چەند دراوە؟ سالب 198.2 کیلۆجوول. باشە، جەماعەت ئەوەی کە سەرەوە ئەڵێ گەرمی پێکهاتنی SO2 بدۆزەرەوە، ئەبێ من هاوکێشەکە دروست کەم. چۆن دروست یەکەم؟ مادام گەرمی پێکهاتنە SO2 لە بەرهەمە نووسم، ئەڵێ پێکهاتوو لە کاربۆن گۆگرد و ئۆکسیجین دەلتا HF نەزانراوە. زۆر باشە. ئێستا من ئەمێ ئەم دوو هاوکێشە بزانین چی لێ بکەم بۆی هاوکێشەی سەرەوە دەرچیە. باشە، یەکەم شتێنە سەر گۆگرد. گۆگرد ئەوە، گۆگرد ئەوە، گۆگرد یەک لە کارلێک لە کارلێک، ئەمە دەستکاری ناکرێ، ئەمە وەکو خۆی، وەکو خۆی. باشە، تێنە سەر ئۆکسیجینەکە. ئۆکسیجین مادام دووبارەوە بووە هیچ تەماشای ناکەین، کەواتە ئەمە ئەهمال ئەکرێت. تێمە سەر SO2. SO2 ئەوە لە بەرهەممە ئەمە لە کارلێکە، کەواتە ئەبێ یەکەم شت بڵێن چی پێچەوانە. باش، یەکێک ئەڵێ مامۆسا ئەمە یەکە، ئەمە دووە، ئەڵێم دابەش دوو. بۆ ئەمە کەمترە، ئەوە زۆرترە. ئەمە زۆر بۆ کەم دابەشە، زۆر بیگۆڕی بۆ کەم. پرسیارەکانتر کەم بۆ زۆر بوو؟ ئەوانەی سەرەوە زۆر بوون هاوکێشەکان کەممون یەکدامانەکرد، بەڵام ئەوە هاوکێشەکە خۆی یەک مۆڵ SO2، لێرە دوو مۆڵە دابەش دوو یەکەم. کە ئەڵێم یەکەم دانەوە گو خۆی ئەڵێم چی؟ ئەڵێم S کۆی سێ لەسەر دوو O2 SO3 دەلتا H یەکسانە بە سالب 396.1 کیلۆجوول. باشە، دووەم دانە ئاگادار بن، ئەڵێم پێچەوانە ئەمە بێنە بەرهەم، بێنە کارلێک SO3. خۆی دووە دابەشی کە یەکەمێنیە. باشە، ئەم بووە بەرهەم یەکەمێنیە. باش، ئەی ئەمە یەکە دابەشی کە ئاگادار یەک لەسەر دوو O2. باش، ئاگادار بن، ئەمە پێچەوانەت کردێتەوە بێتە موجب. دابەش دووت کردووە، کاتە 99.1 کیلۆجوول. زۆر چاکە. ئاگادار بن چی کورتە بێتەوە؟ SO3 لەگەڵ SO3 سیکەن، سەیری ئێرەکەن. ئەڵێن چی؟ ئاگادار بن ئەمە وە خۆی منە S. باشە، هێکێک ئەڵێ مامۆسا ئەم دوانە کورتە بنەوە، ئەڵێم نەخێر هەمووی کورت نابێتەوە. لەبەر ئەوەی ئەگەر دیقەتدان دابیە سێ لەسەر دوو ئەکا یەک و نیم، سێ دابەش دوو یەک و نیمە، ئەی ئەمە نیمە. باشە، ئەی کاتێک دانێ لەبەر هەم بێدانێ لە کارلێک بێ لیدرەکەی، ئەمە ئەڕوا کامل. باشە، ئەی ئەمە کامل ناڕوا، ئەمە دانەیەکی ئەمێنی، یعنی یەک مۆڵ ئۆکسیجین ئەمێنیە. یعنی ئەڵێم چی؟ ئەڵێم کۆی یەک ئۆکسیجین یەک نانووسرێ چی ئەمێنێ لە بەرهەم SO2 سیکەن. هاگەشەی سەرەوە دەرچوو. دەلتا H ئەکاچی؟ دەلتا H یەکسانە بە نیشانەی گەورە سالب بە بچوک لە گەورە دەرکە یەک ناقس یەک سفرگا پوینت 99 لە 396 دەرکەکا چەند کاتە 297 کیلۆجوول. زۆر باشە، ئەمە کە دەرچوو چییە؟ گەرمی کارلێکە، گەرمی پێکهاتنەکاچی، گەرمی پێکهاتنەکاتە گەرمی کارلێک دابەش مۆڵ، گەرمی کارلێک سال 297 کیلۆجوول لەسەر چەند مۆڵ؟ لەسەر یەک مۆڵ، یەک مۆڵ. ئاگاداری ئەمە دووبارە ئەکەم، ئەمە سێ لەسەر دوو ئەوە نیوەیە، ئەو نیوە کورتە بێتەوە لە بەرهەم لە کارلێک یەک و نیو نیوی لێ کورت بێتەوە، یەک ئەمێنی یەک مۆڵ ئۆکسیجین ئەمێنیە. جەماعەت هەندێجار لە پرسیارە ئەڵێ چی؟ ئەڵێ بڕی پاشان بڕی وزەی پێکهاتنی
تكاتني مثلا بونمونا بونمونا 128 جرام لا اس او 2 بدوزروا بوزان ليتان ام امريكا اما شيكار ما نغر همو برسياركان دوزينوي گرمي پيكاتني يك مول بو استا علي گرمي پيكاتني بو بدوزروا اين يك مول نا اين چن يك اين 128 جرام جمعت هر برسيارك بمشي وهاتوا هني جار هل اصلا ايداي برسياره قداوه يا معك يعني ناله گرمي پيكاتني اس او 2 علي گرمي پيكاتني 128 جرام ل اس او 2 اما چي يكين هر ماش دوباره كينه و بلام لاخير علين چي علين وزا او وزي كدري كما كاتا دلتا اتش اف او كوتاي ليقدان جماري مولكان باشا او كوتايكا امي باشا اي امولا او جرامي كدراوا اي غورن بوشي اي غورن بو مول شلون جرام غوري بو مول علي مول اكسانا با بارستا لسر بارستا مولي باشا بارستا كمان اوي 128 بارستا مولي اس او 2 وزن ادري بيد الامتحان 64 دابش كاكا دو مول ارين كواتا دلتا اتش يكسانا با دلتا اتش اف ك سالب 209 كيلو جول سر مولا ليقدان دو مول باشا مولا قال مولا كرتبيتوا سالب كيلو جول قال ليقدان يكين چند اشيا هر كاتي لبرسيارا بلي بيت بري وزي بيكاتني او انا جراما تيست يكم جا او جراما بوغورين بو مول ليقدان انجام يكين لبروي كيما بيشتر برسيارا كما حلقت هموی گرمی پیکاتنی یک مول بو استا گرمی پیکاتنی دو مولا دو کل یک دان انجام که یکین یعنی سا دین سا دو نمونه گرین کام دو نمونه هر دوگی لوزاری آتا تو جگل امش پرسی آتر شاعتا تو بلام پیش ناکا یما همو برسالگان شرح کین یما اما نمونه که استا شرح همو بتا انشالا کافی و تیگن لبابتا کش بگشتی دو نمونه گرین من هیا لیره ای که لپرسیارگان چی گرمی پیکاتنی ایثانول C2H5OH بدوزروا طبعا امسي هاوكشيا وكو باقي برسالة قانتر دراهم بوها يارمتي باشا چون من كي اويا استا امي ام هاوكشي كا دروس كم كا اماجي بي كردو گرمي بيك هاتن ام مادة غري يا كبشت كا فكري لب كمو ابي ام مادة لكيو بنسم لبرهم لكيو لبرهم زور چاك او نسيم لبرهم استا دلتا اتش اف نزان راولا برو غريم بيقاتنا باشا اگر من فكر كمو يعني بليم اما دل چي بيقاتوا ارين لشي بيقاتوا ارين لكاربون بيقاتوا هروها لهايدروجين هروها لأوكسجين اما يك جاوازي جهي لچيش بيقاتوا لأوكسجينش بيقاتوا زور باشا استا هاوسنگا نخیر هاوسنگ نیه چون هاوسنگ یکم باشه سیری یه رکن چن هیدروژینه چن کربونه دو کربونه لیره دو دانم چن هیدروژینه اگر پلب که علی پینج بلام اگر فکر که تو علی شش چون کم پینج و یک چنکا شش دابش دو چنکا سی باشه لیره چن اکسیژینه یک لیره دو یک دابش دو اکا چن نیو یکی که علی بو نیو من دانه او نیو بوی دانه بوی هاوسنگ بیه لیر تو یک اکسیژن ته لیر لم بلکا لیک دوانه نکریه او دابش نیوی کم بو اوی بیتا یک دانه استا یک با یک دائما علیم چی اما دو کاربون او دو ملده پیش دانه پینج و یک شش هایدروژین دابش دو سی اکا یک اکسیژن دابش دو نیو اکا استا بیو سره و سی ام سیانب که امانه و لینگه سی ام چوارب که و سی ام سیاو گشب که ابی رگی خم چون رگی خم سی کن اما چه کاربونه دو اما یک اکا ام بوی امل یک دان چه نکم یک دان دو یکم باشا ای امیانه او طبعا ای هایدروژین سی لیره چنه یکا لیک دان چنه یکم لیک دان سی یکم باش او طبعا ای اکسیژینه که یکی که الان موسا اکسیژینه که الان اکسیژینه که دوباره بی هشت یک لحکش اگه سر ویا لخواره و دوباره بو او احمال یکم تیم سر ایثانو لبرهما اما لکار لیکا اما سیم چی الان پیچوانه اما سیم الان چی پیچوانه کواتا او یکم لیک دان سی و دو لیک او دوم لیک دان سی و اوی سیمش پیچوانه باشه با اوی یکم لیک دان دوی که دو کربون کوی دو اکسیژن کاتا
دو سی او تو ام جمعه لکدان دو که اکاچن سالب هشت هش هشت حوت كيلو جول هش حوصته وشتا وهشت أما نقدر سيكا سيكا رياك سي هيدروجين أجا داربن سيكا رياك سي دابش دو سي لسر دو كا دابش نابيه سي دا سيكا رياك سي أو أنجام قدرش نقدر سيكا أكاشن كا سالب هشت بينج هشت حوصته بنجا وهشت كيلو جول أما سي أم شيء لكين في شوانا أم دو برهما قدرين نكار ليك باش اوش چی اگنس اش تو سی تو اچ 5 او اچ کوی سی اکسیژن دلتا اچ اگشی چی بیا البته موجب 1367 کیلو جول باشا اگر اسا دی قدم اگر دی قدم علیم چی علیم اگر در بنزور گرینگ اما سی او تو لگا سی او تو اکورت بیتو اکسیژن لگا اوش لگا او اکورت بیتو اما زور گرنگ او کود بتان اما چند مول اکسیژن اما سیه یا باشا اما چند اما یک و نیم ای او دو یک و نیم و دو سی و نیم که واتا او سیه کرتا بیتا و چی امینه دو کربون سی هایدروژین و نیو اکسیژن بو نیو اکسیژن لبروی لکارلیک سی اکسیژن و سی و نیم اکسیژن لبر هم سی دانه یا سیکی بر هم کوت بیته ولی کاری که سی آر و نیو آمینیا هر وها امشا سی تو اچ 5 او اچ دی سانه ولیم دلتا اچ یک سانه با سالب کان سالب هستو حوصله وشته و هشت سالب هستو پنجاه و هشت کو 1367 هر دو سالب کا کو کموا شانزده یک بدست سیانزده چوارده یک بدست شانزا کوی 1367 نشانه گوره سالب و لیدرکم لیدرکم زن چنکا کیلو جول به همان شیوه چی درکین دلتا ایچ ایف الان چی الان دلتا ایچ ایف که ده دلتا ایچ دابش مول دلتا ایچ اگه چنه نازانین کیلو جول بوش اما پرسیاری یک بو پرسیاری ایثانول بو ای اوی میثانول که اوی میثانول که چون جماعت گرمی پیکات نی میثانول به همه شوه ام ماده یا لبر همه نسم ام ماده لی که نسم لبر همه نسم لچی پیکاتوه کربن سه هیدروژن و اکسیژن اگه در بود اکسیژن باشد اما سه او یک چواره که اما دو که اما یک که اما دو اما نیو دانین وانیا نیو دانین استا کربن یک دو هیدروژن نیو اکسیژن دی سانه و اما کربن تیم سه امانه اکم اما کربن یک اما یک اما لین مکو خویی اما هیدروژن اگه دو اما لیکدان دو یکم با وی هموی بیتا دو اکسیژن اگه لحسی دوباره و با لحسی که دوباره و با دا این اکاسه ریکم ای اما مثال اگه لبر هم اما لکار لیگ اما لین چی پیچوانه اگه دار بن اوه یکم اگه خوی دانه اما لیکدان دو که دو کاره یک دو هیدروژن دو کاره یک دو دابش دو یک اکسیژن دو کاره یک دو او اکاد سالب دیگدان دوی که سالب سالب 570 دو اکا کیلو جول دبروی دو کاره 286 اکا 572 ای اما یعنی پیچوانا میثانول کوی نیو اکسیژن دلتا ایچ اکا شکاتا موجب حوصه و نوت و دو لسال بابا موجب باشا سیکن دی قدن ام سیواتو لگا سیواتو آوکش لگل آوکا افو اما افوان اما سی لسر دو باشا جماعت چی امینه تو اوی امینه تو کربون
هایدروجین پلمکان اما یک و نیوه اما یک اوش یک دو اکا دو یک و نیمی لیه بروه نیو مول اکسیجین امینه توا ای امینه CH3OH جماعت سایکن ام دوانا بزانا وکی اکا دائما پیویسته و اوکی شیک بود داره چیه هر اوکی شیک خود دروسی اکی اگر وانا بو غلط کردوا اما ام برسیاره بو ای جمارکان وکو اوکی تر انم دلتا ایچ یک سانه با سالب 394 یادر کردن سالب 572 کوی حوصو نوت دو ستا سالب اکان کو کموا سالب 6 شانزه یک و دست نو کوی حوصو نوت دو نشانه گوره سالب چوار هفته و نو لحفده سطو هفته و چوار کلو جول دی سانه و علی چی علی دلتا ایچ اف یک سانه با سالب سطو هفته و چوار کلو جول لسر یک مو هاتی نکوتای بابد ای گرمی پیک هاتد.